ئازیزان و خۆشەویستانی شاشە ڕەنگینەکەی دەزگای میدیایی کوردسات و پڕۆگرامی ڕۆژێکی نوێ، سڵاوتان لێ بێت، بەیانیتان باش بێت، سێیەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزتان پیرۆز بێت، بە ئومێدم لە سێیەم ڕۆژیشا ئەمڕۆ بتوانن لەگەڵ تەواوی ئەندامانی خێزان و خانەوادەکانتان و کۆڕ و کۆبوونەوەکانتان لەگەڵ خزم و دۆست و هاوڕێیانتانا لەم ڕۆژەیا زیاتر بەسەر بکەنەوە و زیاتر کۆبوونەوەیەکی پەیوەندیەکی کۆمەڵایەتی زۆر باشتان هەبێت. بە ئومێدم ڕۆژێکی پڕ خێر و خۆشی بەڕێ بکەن. بیریشتان نەچێت پەیوەندیە کۆمەڵایەتیەکانتان بیر نەچێت لەبەرئەوەی ئێمە بتوانین لە بۆنەکانا زیاتر توند و تۆڵی پەیوەندیەکان لە بۆنەکانا زیاتر گرنگی پێ بەین. بێگومان ئەمڕۆش وەکو پڕۆگرامی ڕۆژێکی نوێ لەم بۆنە تایبەتەی جەژنی ڕەمەزانی پیرۆز لە سێیەم ڕۆژیشا بە پڕۆگرامێکی زۆر تایبەت ئەبینە میوانی ماڵەکانتان بە ئومێدین میوانێکی ڕۆح سوکی ماڵەکانتان بین ئەمڕۆش بە یارمەتی تەواوی هاوکارانمان لە پشتی کامێرە و کۆنترۆڵ و کۆمەڵێک میوانی ئازیز و خۆشەویستیش بانگێشتی نێو پڕۆگرامیان ئەکەین بەڵام جارێ ناویان نابەین هاوڕێیانی موزیسیانیش بەخێراتن دووبارە جەژنتان پیرۆز بێت پڕۆگرامێکی زۆر تایبەتتان پێشکەش ئەکەین لەگەڵ تەواوی هاوکارانمان و هاوکاری سەرەکیم سەحەر پڕۆگرامەکەتان پێشکەش ئەکەین. سەحەر گیان سڵاو لێ بێت و بەیانیت باش بێ جەژنیشت پیرۆز بێت. جەژن لە تۆش پیرۆز بێت هەرزە گیان سڵاوێکی پڕ لە ئارامی پێشکەش بە بینەرانی ئازیز و خۆشەویستمان سوپاس لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ بەیانی لە خەو هەستاوێتن ئامادەکاریان کردووە بۆ ئەوەی کە جەژنە پیرۆزە بکەن یان میوان لە ئەمڕۆیا بەرەو ماڵیان بێت، یەکێک لە کارەکانیشیان ئەوە بووە کە تەلەفزیۆنەکە بخەنە سەر کەناڵی کوردسات و بەرنامەی ڕۆژێکی نوێ. ئەمڕۆش جەژنانێکی تایبەتان لە لایەن بەرنامەی ڕۆژێکی نوێوە پێشکەش ئەکرێت، هاوشێوەی دوو بەیانەکەی دیکە و جا ئەمڕۆش هونەرمەندێکی خاتوونی گۆرانیبێژی دەنگخۆشمان لەلایە خاتوو سێوە کامیل کە داوای لێکەین لەلامان ئامادە بێت. سێوە خان فەرموو. باشە فەرموو خاتوون گیان. سڵاو لێ بێت. تۆ بەخێر بێی سەرچاو. باشی جەنابت؟ فەرموو. بەخێر بێی. جەژنیشت پیرۆز بێ. با من هەر دانەنیشم. با نوقڵەکەتان بۆ بگێڕم. ئەزیەت کێشی تەرزە گیان. بەخێر بێی خاتوون. فەرموو خاتوون گیان. دەست خۆش بێ زۆر سپاس. زۆر سپاس بۆ تۆش. با هاوڕێیانی موزیسیانیش لەبیر نەکەین. کاک ڕێباز گیان. ئەمڕۆ نایکەی بە دوو سێ چکلێت؟ ئەم جەژنە ناهێڵێ تۆ ئەو ڕێجیمەو بەردەوام بێ کاک ڕێباز. قەینا دەی دوای جەژنەکە دەست پێ بکەرەوە. بەخێر بێی سێوە خان سەرچاو. ئەمڕۆ لە سێیەم ڕۆژاین جا ئەگەر قسەیەکت هەیە جەژنە پیرۆزەیەک پێشکەش بە بینەرانمان یەکەی فەرموو. جەژن لە هەموو لایە پیرۆز بێت هیوادارم ئەم جەژنە پڕ خێر و خۆشی بووبێ بۆ هەموو لایەک و بەتایبەتی موسوڵمانان و لە ئێوەش پیرۆز بێت. سپاست ئەکەین مەمنون بۆ تۆ. سێوە خان پێمان بڵێ کە لەگەڵ جەژنا نێوانت چۆنە تا چەند بۆ نموونە بە گەرمی و گوڕی پێشوازیەکەی لە جەژن؟ جەژن بۆ من زیاتر خەوە، خەو و خواردن. ئەی هاوار خەوی بەیانەکانی زۆر خۆشە. زۆر زۆر خۆشە و پێشم خۆشە یانی جەژنان کە کۆ ئەبینەوە لەگەڵ خێزانەکانمانە و سەردانی یەکەکەین بەڕای من بۆنێکی زۆر تایبەتە. ڕاست وەکو جەژن وا هەیە خۆشت هاوکار بی بۆ هەماهەنگیەکان و ئامادەکاریەکان بۆ نمونە ئەگەر نانی جەژن بێت هەستیت یارمەتیەک بەی ئەگەر خۆت لە ماڵەوەی نان و چێشتەکە حازر بکەیت. ڕاستی لە ماڵی ئێمە دایکم ئەیکات لەگەڵ خوشکەکەمان زیاتر. وە تۆ تەنیا ئەو کەسەی کە لەسەر سفرەکەی نووسی گیانم بێت. زۆر سوپاست دەکەم مەمنون. خاتوو سێوە گیان ماوەی چەندێکە تۆ سەرقاڵی کاری هونەریت بەم تەمەنە گەنجیشەوە ئەزموونێکی زۆر باشی کاری هونەری پێشکەش ئەکەی ئەمە هێندەی تر کارە هونەریەکانت جوانتر و جوانتر ئەکات. یەکەم جار بوو کە گۆرانی بڵێم لە پۆلی شەشی سەرەتایی بووم. باشە. مامۆستایەکم هەبوو زۆر زۆر یارمەتی ئەیام ئەویش چۆن دەسم پێکرد بۆ سەیرانی مەکتەب بوو خۆمان ئامادە کرد وتی کێ گۆرانی ئەڵێ کچێکی تر گۆرانی وت وتی کێی تر ئیتر لە کۆتاییە دەستم هەڵبرد وتم منیش گۆرانی ئەڵێم خۆم ئەمزانی کە شتێک لەناو منا هەیە. کە تاقیم کردەوە و گوێ لە دەنگم بوو زۆر زۆری بەدڵ بوو ئەو کاتە گۆرانیی هونەرمەند ئەمیر حەسەنم وت کە گۆرانیەکەی زۆر بەدڵ بوو ئیتر ئەوە یەکەم جار بوو کە من گۆرانی بڵێم دوای ئەوەش لە قۆناغی بنەڕەتی سێ ساڵ زۆر زۆر بە حەماسەوە خوێندم بۆی زوو تەواوی کەم و بچمە هونەرە جوانەکان. زۆر باشە. بەڕای من ئەوە باشترین هەل بوو کە بتوام لە هونەر نزیک بمەوە. ڕاستە کەواتە سەرسام بووی بە زۆرێک لەو هونەرمەندانە هەر لە تەمەنی منداڵیەوە گوێگرێکی باشیان بووی. بەڵێ بەڵێ زۆر. زۆر زۆر باشە. گۆرانیەکەو لە بیرە ئەوەی کە وتت گۆرانیەکەم لە بیرە بەس تێکستەکەیم زۆر باش بیر نەماوە. وا هەیە ئێستا لەبەر خۆتەوە زوو زوو بیڵێیتەوە وەکو یادگاریەکی خۆش؟ نا نازانم ئێستا زۆر گۆرانی تر هەیە کە گوێ لێ ئەگرم. ئەها ئەوە نە ئیتر سەرقاڵی گۆرانیەکانی تر و ڕاهێنان بوویت کە لانەیە تێکستیانێکیانە لەبیر نەمابێ. پێمان بڵێ. بۆ ڕاهێنانەکانت تەبعەن تۆ ئەبێت هەم گۆرانیەکە لەبەر بکەی هەم لەگەڵ میوزیکەکەیا هەماهەنگ بیت تا چەند ئەم کێشەیەت هەیە بۆ نمونە هەنێک جار لانێکە زۆر تێکەڵ بە گۆرانیەکە بی لە پڕا گۆرانیەکە ببینی تێکستەکەی لەبیر چوێ بەشێ وشەیەک ڕستەیەکی. زۆر کات ئەوە ڕوو ئەیا بە تایبەتی کاتێک کە تێکەڵی گۆرانیەکە ئەبیت هەم تێکست بیرەچێتەوە چونکە ئەوەنە ئەچیتە ناو قوڵای گۆرانیەکەوە هەستی ئیحساس تیاتێ. ئەو گوێگرەکە لەگەڵت ئەڕوا چ بێت ئەو گۆرانیبێژەکە. بالضبط یانی زۆر کاتێک کە تێکەڵی ئەبیت زۆر کات کاتەکەی لە بیرەکەی دەست پێکردن لە بیرەکەی تێکستەکە لە بیرەکەیت. لەو کاتانە چی ئەکەیت؟ حەلیەکەم خۆم حەلیەکەم مامۆستای مۆسیقیش زۆر یارمەتیمێن یەکسەر دەبریەکەن. مامۆستا ڕێباز پێم وابێت لەگەڵ خاتوو سێوەیە کاک ڕێباز تا چەندە هەماهەنگی کارەکانی ئەبیت کە بتوانێت کارێکی هونەری زۆر زۆر باش پێشکەش بکات؟ باشە دەنگێ. بەخێر بێیت کاک ڕێباز. بەخێر بێیت سوپاس بەیانیتان چکلێتەکەم تەواو نەکرد. ئەی هاوار فەقیرە. بەیانیتان باش. قەینا دانێکی تر ئەهێنینەوە بۆی کە بە کاک ڕێباز جارێ چکلێتی تر ماوە دوایی ئەوانەی تر بۆ دوایی. دەستەکانت خۆش بێ بەخێرهاتنی خاتوو سێوە ئەکەم. پرسیارەکە و. پرسیارەکەم ئەوە بوو تا چەندە هەماهەنگیەکی باشت هەیە لەگەڵ خاتوو سێوە بۆ کاری هونەری و دانانی ئەو بابەتانەی کە پەیوەستە بە کاری هونەریەوە؟ بەڕاستی سێوەخان دەنگێکی زۆر زۆر جوانی هەیە و دەنگێکی ناسکی هەیە و ئافرەتانە گۆرانی ئەڵێ یانی ئەوە زۆر گرنگە کە ستایلی خۆی ئەزانێ چی هەڵەبژێرێ بۆ دەنگی گونجاو بێ و ئێمەش کە بەرنامەیەکی بەم شێوەیە ئەبێ بەیەکەوە گفتوگۆکەین لەسەر ئەو گۆرانیانەی کە بۆ دەنگی ئەم گونجاون. ئێمە دەنگ خۆشمان زۆر زۆرە بەڵام نازانێت کە ستایلی شێوازی ئەو گۆرانیانەی کە بۆ قوڕگی ئەبێت چییە. بۆیە سەیرەکەی بە لاوازی دەرەکەوێت کە گۆرانی ئەڵێ. بەس کە گۆرانی خۆی بۆ دانێی ئەو ستایلی خۆی زۆر بە سەرکەوتوانە ئەیڵێ. خاتوو سێوە خۆشی مۆسیقییە پەیمانگای خوێنووە و ئەوە زۆر گرنگە کە خۆی ئامێری موزیکی ئەتوانێ بژەنێ. ئەتوانێ خۆی هاوکاری خۆی ئاسانترە کا کاک ڕێباز. بەڵێ بالضبط وە هەماهەنگیشی لەگەڵ مۆسیقایا زۆر ئاسانترە بێ هەتا گۆرانی بێژ مۆسیقی بێ زۆر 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 یارمەتیدەرە بۆ موزیک ژەنەکانی تر هاوڕێیانیشم زۆر ڕاستە. ئەوە ئەوانیش تەئیدیان کرد وتیان بەڵێ بەڵێ کاک ڕێباز دوێنێ باست لەوە کرد وتت بۆ سێیەم ڕۆژی جەژن خاتوو سێوە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ ئامادە بێت. پێم وابێ کۆمەڵێک بەرهەمی زۆر زۆر تایبەتیش لەم ڕای ئیشەڵا کۆمەڵە بەرهەمی جوان ئامادەیە ئیشەڵا بەدڵی هەموو لایەکە بێت و ئێمە خۆمان زۆرمان بەدڵە. بەدڵی بینەرانیشمانە بێت. کاک ڕێباز سێوەخان وتی وتی ئەگەر بۆ نموونە تێکستێکی لەبیر ئەچێتەوە یان لەوانەیە ئەم زووتر دەست پێ بکا درەنگتر دەست پێ بکا ئەگەر میوزیسیەنەکە بە ئەزموون بێت لەگەڵ ئەوە ئەتوان بەیەکەوە زۆر زۆر ڕاستە وەڵاهی ئەبێ یەک شت ئێمە لێرە بە بینەران بڵێین بەرنامەی live و ڕاستەوخۆ هەموو شتێک واریدە یانی لە هونەرمەندە گەورەکانەوە هونەرمەندە جیهانیەکانەوە تووشی حاڵەتی سترێس ئەبن و لە حاڵەتێکا هۆنراوەیان بیرەچێ ئەسڵەن هونەرمەندە بۆ موزیکی بۆ ژەنراوە گۆرانیکی تری وتووە یانی ئەم حاڵەتانە ئینسان لەبەرئەوەی کە گۆشت و خوێنەوانە قابیلی هەڵەیە و بەرنامەی live یش وەکو بەرنامەی record نیە هۆنراوەت بیرە چێ لەو دەقەیا لەوانەیە یەک شت بێتە بەرچاوت تەرکیزت ئەبا وە ئێمەش هەم وەکو موزیک ژەن چەند من تەقریبا نزیکی بۆ 20 ساڵە مەسەلەم ئامێرە ئەژەنم جاری وا هەیە بە دەستمەوە نایەت ئەو شتێک کە ئەمەوێت ئەوە نایەت بە دەستمەوە هەڵە لێی ئەیەم ئەوە شتێکی ئیعتیادیە بەڵام تۆ نابێت بەم هەڵەیە تۆ هەموو ژیانی هونەری من ڕەفز کەیتەوە. بڵێی تر کارەکەم هەمیشە وا ئەڵێم من کە گۆرانی بێژێک زۆر زۆر باشە دەنگی خۆشە کە هەڵەیەکە کا هەمووی زەڕبی سفر مەکە پێشینەی ئەو گۆرانی بێژە لەبەر چاو بێ کە ئەو چییە تۆ توانای ئەوە زانی. کەسانی زۆر زۆر بە ئەزموون لەسەر stage یان لە کۆنسێرتەکانیانە لەوانەیە تووشی کێشەی لەم جۆرە بووبێتن. زۆر زۆر ڕاستە. سێوە خان لەگەڵ کاک ڕێباز کەواتە زۆر ئەزموونتان هەیە زۆر بەیەکەوە کاری هاوبەشتان کردووە وایە؟ تا ڕادەیەک بەڵێ. جا کاک ڕێباز نەک تەنیا زۆر بە ئەزموونە لە بواری ژەنینەکەی خۆیا هەم لەگەڵیا تەعامول و هەڵسوکەوتیشی زۆر خۆشە ئەمە زۆر کاریگەری وە هەیە وایە؟ ئەڵبەت خۆشی دانیشتن بێگومان ئەو کەسانەی کە کۆمەڵایەتین و بەتایبەتیش بۆ موزیسیانان زۆر زۆر گرنگە کە بەرکەوتنێکی باشیان هەیە لەگەڵ زۆرێک لە هونەرمەندان جا کاک ڕێباز ئەمە ڕەنگدانەوەیەکی زۆر جوانە کە تیایەتی بە ئومێدم هەمیشە سەرکەوتوو بێت لە کارەکانیا لەگەڵ هاوڕێیانی موزیسیانیشا خاتوو سێوە پێم بڵێ دوو ڕۆژی جەژن، یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ چۆن بەسەرت برد؟ حەزت لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانە سەردانی خزم و هاوڕێیان و دۆستان بکەیت؟ ڕاستی یەکەم ڕۆژ هەمووی تایمی تێک چووە شەو درەنگ ئەخەوێت و بەیانی زوو هەڵەسێت. یەکەم ڕۆژ تەنها بەخێراتنی میوان و ئەو شتانە و دووەم ڕۆژیش پڕۆڤە و سەردانی ماڵی نەنک و. تر بە عام بەو شێوەیە باشە کەسێکی کۆمەڵایەتیت خۆت یانی حەزت لە سەردانی کردن زۆر زۆر کۆمەڵایەتیم زۆر حەزیشم لە قەرەباڵغیە بەردەوام. وایە بە تایبەت ڕۆژانی جەژن دەرفەتێکی باشە. زۆر زۆر. باشە پێمان بڵێ لەگەڵیا وتت کە پرۆڤەکانیشە هەر بەردەوامی هەبووە. بەڵێ. واتە وا نەبووە پشوویەکی تەواو بێ بۆ تۆ. بە بەردەوامی نا چونکە من لەگەڵ ئەوەی کە گۆرانی ئەڵێم نزیکەی چوار ساڵ ئەبێ کە مامۆستام لە باخچەیەک و لەگەڵ ئەوەشا کاری makeup یش ئەکەم و گۆرانیش ئەڵێم و هەموویم تێکەڵ کردووە لە ناوی یەکە. کۆمەڵێک زۆر جیاوازە. باشە لەگەڵیا ئایا وا هەیە هەوڵبەی گۆرانی خۆتت هەبێ؟ گۆرانی تایبەت بە خۆتت هەیە؟ میوزیکی وا یەک بەرهەمی تایبەت بە خۆم هەیە ئەویش بە شێوازێکی زۆر نەچووە ناو خەڵکەوە بەڵام لەمە بۆ دوای ئیشەڵا هەوڵێم کە ئیشی باشم هەبێت. ئیشەڵا. بەڵام زۆر جار لە ژیانە وایە ئەوەی کە تۆ ئەتەوێ بە ئاسانی نایە بە دەستەوە یانی ئەبێ زۆر قوربانی بۆ بێ زۆر هەوڵی بۆ بێت ئینجا ئەتوانی کە بەوە بگەی کە خۆت ئەتەوێت و بەرهەمێکی جوانیش بە ڕای من ئەوە نییە کە تۆ ڕاستەوخۆ بەرهەمێ بکەیت و بڵاوی کەیتەوە. لە پشتی هەموو بەرهەمێکی جوانەوە هیلاک بوون و ماندووبوونی زۆر زۆری ئەوێ، شەونخونی ئەوێ بەڕاستی. یانی کارێکی زەحمەتە. بێگومان بەو شێوەیە. جا ئێمەش بە درێژایی نزیکەی دوو کاتژمێری بەرنامەکەمان گوێمان لە دەنگە خۆشەکەی جەنابت ئەبێت کە کاک ڕێباز زۆر جوان وەسفی دەنگی کرد. با گوێمان لە ئێستا لە یەکەم بەرهەمی تۆ بێ پێمان بڵێ بەرهەمەکە هی کێیە؟ خۆی ئەم بەرهەمە هی ماملێیە بەڵام خاتوو کانی وتوێتیەوە ئەوەتان پێشکەشەکەم گۆرانی کاروانێ. فەرموو. خۆشایە لەگەڵ یاری چوارشەم و دەچمە چاکی دۆست گرتن بۆیە خۆشایە بۆ غەریبی و خەمناکی کاروان تۆ خۆزغە منی بۆیە هێندە بێباکی. دەنگت خۆش بێت دەنگت خۆش بێت دەستان خۆش بێت هاوڕێیانی موزیسیان ئازیزەکەم دەنگت خۆش بێت بەڕاستی خۆش دەنگێکی زۆر تایبەتت هەبوو بێگومان زۆر زۆر سپاس. پێمان ببورە سەحەر گیان فەرموو پرسیارەکەت بکە. وتت کە ڕۆژانی خەو ڕۆژانی جەژن لانێ بۆ تۆ زیاتر ئا ئەو لایەنەی خۆش بێت کە ئەخەویت یان درەنگ هەڵەسیت بێگومان تۆ هەنێک جار لانەی بەرنامەکانت بکەوێتە بەیانیان وەکو بەرنامەکەی ئێمە ئەوەی کە ئەگەر پرۆگرامێک بانگهێشت کرابێتی جەنابت لەم کاتانەیە ئەگەر شەو درەنگ خەوتبێتی کەم خەو بیت باش پشووت نەدابێ ئەمانە تا چەند کارەکاتە سەر گۆرانی بێژ ئەوەی کە بە باشی پشووی نادابێت چون ئێمە هەر لە بەرنامەکەی خۆمان زۆر گۆرانی بێژمان بۆ بۆ نمونە وتێتی ئەمشەو یەک سەعات خەوتوم. ڕاستە خۆی گۆرانی بێژ پێش ئەوەی کە بچێتە پڕۆگرامێ یان کە گۆرانی بڵێ بێ بەلانی کەمەوە هەشت سەعات زیاتر بخەوێت بەس من ئەمشەو سێ سەعات خەوتم. چۆن ئەو بەرنامەی ئێمە شەوان ئا ئەوە میوانەکانمان لە شانسێ مەکە مەخەون. چی بکەم زۆر بێ مەجال میوانتان هات خاتوو سێوە؟ وەڵاهی میوان و مەشغوڵیەت و جەژن و ئیتر خۆ ئامادەکردن و ڕاستی من درەنگیش پێیان وتم ئیتر تا خۆم ئامادە کردم. لە یەکێ لە کاک ڕێباز کە. وەنیە خاتوو سێوە دوێنێ هونەرمەند کاک سەنگەر کەمال لە لامان میوان بوو جا پرسیارێکم لێ کرد وتم لە ماوەی ئەم بۆنە تایبەتەی جێژنە کاتێک سەردانی خزم و دۆستانە کردووە بێگومان کە سەردانەکەی ئەو هونەرمەندانە حەزەکەن کەسانی چواردەوریش گوێیان لە دەنگیان بێت تۆ تا چەندە لە کۆڕ و کۆبوونەوەکانی هەم خێزانییەکان یان کە ئەچنە چوونە دەرەوەیەکتانە بێت یان لەم بۆنەی جەژنەیە داوای گۆرانیت لێ ناکەن بڵێن خاتوو سێوە گۆرانییەکی خۆشمان بۆ بڵێ؟ ڕاستی لەگەڵ کۆبوونەوەی عایلە و ئەوانە گۆرانی ناڵێم لەبری شەرمەکەم بەس زیاتر لەگەڵ هاوڕێکەم لە گوێ نایەم یانی داوام لێ ئەکەن بۆیان ئەڵێم یان کە ئەچینە سەفرەیە شتێک ئیعتیادی ئەیڵێم بەس لەگەڵ کۆبوونەوەی خێزانی نایڵێم قەت. قەت نەشم وتووە. ڕاست دەکەی زۆر باشە. لانەیە لەگەڵ ماڵەوە شەرمێکت هەبێ کە لە دەرەوە بۆی. شەرمەکەی. زۆر باشە ئەی لە کۆنسێرتەکانا هیچ بەشداریت نەکردووە ئەو کۆنسێرتانەی کە تایبەتە بە کاری هونەری تۆش یەکێک بی لەو کەسانی کە بەرهەمە هونەریەکانی خۆت پێشکەش بکەی؟ ڕاستی چوار کۆنسێرتم کرد لەگەڵ ئۆرکێسترای لاوانی سلێمانی مامۆستا ئاکۆ عەزیز لە ڕێگەی ئەو توانیم چەند کۆنسێرتێک یانی بکەم بەشدار بم لەگەڵیانە و بەردەوامیش لە پرۆگرام و لە چالاکی دەرەوە بەشداریم هەبوو. خۆشحاڵی. باسی ئەوەت کرد تەنیا یەک گۆرانیت هەیە وایە؟ بەڵێ. بۆ ئەوەی خاتوونێکی گەنج وەکو جەنابت بیەوێت ئیشی زیاتر بکا ئەبێ چۆن هەنگاوی بۆ بنێت؟ بەڕای من ئەمە زۆر ماندووبوونی ئەوێت، هەوڵی ئەوێت و. ئەمە کەڵە هونەرمەندەکان زیاتر ئەتوانن یارمەتی ئەو کەسانە بن کە تازە یەنە ناو بوارەکەوە بەڕای من وایە چونکە بە شێوازێکی ئاسانتر ئەتوان بگەن بۆی کە ئەیانەوێت. خود وا هەیە بۆ ئەم مەبەستە لەگەڵ کۆمەڵێک ژەنیار یان موزیسیان، کۆمەڵێک گۆرانیبێژ بە ئەزموون پەیوەندیت هەبێت حەز بکەی سوود لە ئەزموونی ئەوانیش وەرگری؟ ڕاستی تا ڕادەیەک پەیوەندیەکی وەهام نیە لەگەڵ زۆربەی گۆرانیبێژەکانا بەڵام پەیوەندییەکەی من لە ڕێگای پرۆڤەکردنی قوڕگمەوەیە کە لە ڕێگای گۆرانیەکانی ئەوانەوە سوود وەرەگرم یانی بۆ دەنگی خۆم و بۆ ئەدائی خۆم. زۆر زۆر گۆرانیەکان ئەڵێیتەوە؟ بەڵێ بەڵێ. زۆر ڕاستە. جا ئەو کەسانەی کە هونەرمەندن بێگومان زۆر کاتێ لە کار و پیشەی ڕۆژانەی خۆیانا. ڕەنگە بەدەم کارکردنەوە زۆر کاتێ ئەکەوتنە گۆرانی وتن هەم کەشێکی ئارام بۆ خۆیان دروست ئەکەن هەم بۆ کەسانی چواردەوریش ئەمە هەم لە ڕووی دەروونیشەوە کاریگەریکی زۆر باشە تا چەندە پەیوەندی تۆ لەگەڵ کاری هونەریا وای کردووە زیاتر وابەستەی ئەوە بیت دەروونت ئارام بێتەوە زیاتر کەشێکی هونەری زۆر جوان بۆ خۆت دروست بکەیت؟ ڕاستی کاتێک کە لە ماڵەوەم ئیشی ماڵەوە ئەکەم باشە یانی لە ژوورەکەی خۆما بە تایبەتی زۆر کات گۆرانی ئەڵێم لە جاری وا خوشکەکەم بێزار بێ ئەڵێ بەسە بەس گۆرانی بڵێ. زۆر کەسێ لە تەمەنی مناڵیشەوە ئەو بەهرەی زیاتر تیایە. بالضبط زۆر ڕاستە. ڕەنگە تۆش ئەو خولیایەت هەبووبێ. بەڵێ بەڵێ هەر لە وەک وتم هەر لە سەرەتاییەوە یانی هەستم ئەکرد کە شتێک لە منا هەیە بێ پەرەی پێ بەم زیاتر بەرەو پێشی بەرم. وەکو ئەو گۆرانیانەی کە حەزت لێیە ئیشەڵڵا لە داهاتووە بەرهەمی خۆت بێت و دروستی بکەین یان هەر ئەوانەشی کە وتوتەتەوە حەزت لێیە چ ستایلێک بێت ئارامە خێرایە چۆنە؟ بەڕای من گۆرانیبێژی سەرکەوتوو و گۆرانیبێژەیە کە بتوانێت لە هەموو ستایلەکانا کار بکات و لە چوارچێوەی ئەم ستایلانەیە ستایلێکی تایبەت بە خۆی بدۆزێتەوە و دروستی کات و ئەتوانم یانی ئەتوانم بە زۆربەی ستایلەکان گۆرانی بڵێم بەڵام گرنگ ئەوەیە کە تۆ ستایلێکی تایبەت بە خۆتت هەبێت. باشە خاتوو سێوە تۆ سەرسامی بە دەنگی کام کەڵە هونەرمەند؟ کەڵە هونەرمەندی زۆر باشمان هەیە کە شاکارێکی یەکجار جوانیان تۆمار کردووە سەرسامی بە دەنگی کامیان ئەگەر پێمان خۆش بی کۆپلەیەکی بچووکیشمان بۆ بڵێ. وەڵاهی زۆر گۆرانی بێژ هەیە کە حەزم لە دەنگیانە و سەرسامی دەنگیانم. بۆ نمونە یەکێک لەوانە زیاد ئەسعەد کە بەڕاستی دەنگی زۆر تایبەتی هەیە و خاتوو هانی، خاتوو کانی ئەمانە. دەنگێکی تایبەت هەیە ڕێز و ئەوەیان بڵێ کە ئێستا بتوانی یەکێ لە گۆرانیەکانی من بۆ بڵێیتەوە. ناکرێ یەکێکی تر بێ؟ نا هەر کەسێ بێ کەسێک بێت ئا ئێستا ئامادەیت؟ خۆت یەعنی حەز بکەی لێرە لە نێو پڕۆگرام کۆپلەیەکی بچووکمان بۆ بڵێ. ئەبەمە بڵێم؟ بەڵێ فەرموو. ئەگەر پێویستە ژەنیارە ئازیزەکانیش لەگەڵ بێ ئەگەر بە تەنیاش. ئەگەر ویستان لەگەڵما بڕۆن. ئەگەر ویستان فەرموو کاک ڕێباز. وەلی فەرموو خاتوو سێوە. کۆچت بۆ تەوقی مەرگ و لە گەردنم نابێتەوە تۆش دەتەوێ لە دەفتەری عەشقیەکە کاڵ بینەوە دە من چی بکەم ست خەرامان سەرم سەختە و بەرگە دەگرم باش کۆچی تۆ خرامان خان لەگەڵ کۆڵێ خەما مرم ئەی فریشتەی عەزابی من ست خەرامان خرامانم ئەی فریشتەی عەزابی من ست خەرامان خرامانم دوور لە باڵا شەنگەکەی تۆ بێ خەم نابن خەونەکانم دوور لە باڵا شەنگەکەی تۆ بێ خەم نابن خەونەکانم. دەنگت نەڕزێ. گۆرانیکی زۆر تایبەتی زۆر بەڕێز هونەرمەند حەمە ڕەوف کەرکوکی ڕێز و سڵاومان هەیە بۆی. دەنگی تۆش هەر خۆش بێت. زۆر سپاس. باشە خاتوو سێوە تۆ کار و پیشەی ڕۆژانەت خۆت بەدەر لە کاری هونەری زیاتر بە چیەوە سەرقاڵی؟ وەک وتم ڕۆژانە پیشەی من مامۆستایەتیە و لەگەڵ ئەوەشا بە بەردەوامی کاری مێکەپ ئەکەم. لەشت ساغ بێت. جا پێش ئەوەی کە تەرزە پرسیارەکەی بکەم من ویستم لە دوای گۆرانیەکە ئەم پرسیارە لە بەڕێزت بکەم تەنیا وا هەیە بە سۆرانی گۆرانیەکان بڵێیت ئەوان تەنانەت ئەوانەش کە بە سۆرانی گۆرانیان وتووە دووبارە ئەکەیتەوە یان بە شێوەزارەکانی تریش هەر گۆرانی دووبارە ئەکەیتەوە ئەیڵێیتەوە؟ ئەتوانم بە شێوەزاری تریش گۆرانی بڵێم بە حەزت لە کرمانجی. کام یەک لە گۆرانی بێژەکانە لە شێوەزارەکانی تر؟ ڕاستی گۆرانیکی کرمانجی هەبوو زۆرم حەز لێی بووی هونەرمەند شڤان پەروەر بوو. گوێ ئەگرم لە کوردی و عەرەبی و فارسی و هەموو جۆرێک گوێ ئەگرم بەڵام ئیتر ئەوەی کە زیاتر حەزم لێیە بیڵێمەوە گۆرانی کوردیە. گۆرانی کوردی بە شێوەزارەکانی تر. بە سۆرانی بەڵێ. ئا بە سۆرانی یانی زیاتر حەزم لێیە کە بیڵێمەوە. باشە کاتە ئەمە زۆر جار ئێمە ئەیبینین هەنێ کەس بە ڕێگەی گۆرانی وتن فێری زمان ئەبێت ئەمە کاریگەری هەبوو بۆ خۆت خۆشت تا ئێستا لە پاڵ کوردەکە فێری زمانی تر بوویت؟ ڕاستی بۆ من زۆر نا لەبەرئەوەی من زۆر کات بەس گوێ لە کوردی ئەگرم ئەو کەسانی کە حەز و ئارەزوویان هەیە بۆ زمانێکی تر زمانێکی بیانی بەڕای من ئەوانە یانی ئەتوانن سوودی لێ وەربگرن بەس من تا ئێستا زۆر نا. زۆر باشە. پێت وایە خاتوو سیوە لە ئیستای زۆرێک لە خاتوونەکان کە ئەوانی هاوتەمەنی خۆتن ئەیان بینین لە کاری هونەری و کایی هونەریە ڕەنگدانەوەیەکی زۆر جوانیان هەیە ڕەنگە تەمەنێکی زۆر مناڵیشیان هەبێ بەڵام سەحەر دەستیان یاوەتە ئەم بوارە هەوڵێن لە قۆناغەکانی تری ژیانیشیانا زیاتر ڕێچکەی هونەری بگرن ئەمە چۆن ئەبینی هەستەکەی هاوڕێیانی ئەوانی هاوتەمەنی خۆشت زیاتر یەنە نێو ئەم بوارەوە؟ بەڕای من هونەر بە گشتی و گۆرانی بە تایبەتی و هەروەها بواری ڕاگەیاندن و چەند جۆر بوارێکی تریشمان هەیە کە لەلایەن کۆمەڵگای ئێمەوە کەمتر دەستی بۆ ئەبرێت و بە تایبەتی لەلایەن ئافرەتانیشەوە کارێکی تۆزێ زەحمەتە ڕاستی لەبەر ئەوەی کاتێک کەیتە ناو ئەم پرۆگرامەوە عەفو کەیتە ناو بوارەکەوە یاخود کەیتە ناو ئەم ڕێگایەوە تووشی چەنەها ڕەخنە و چەنەها قسەی ناخۆش ئەبیتەوە. بەس بەڕای من بۆ کەسی سەرکەوتوو ئەوەیە کە بەبێ گوێدانە ئەو جۆرە قسانە بتوانێت ڕێگای خۆی بگرێت و هەوڵ بات و کاری باش پێشکەش بکات. بێگومان زۆر کات هەیە یانی بۆ نمونە هەر کەسێک لە ژیانا ڕووبەڕووی چەندین ئاستەنگ ئەبێتەوە بەڵام وەک ئەوەی کە خۆت باست کرد گرنگە ئەو کەسە لەسەر پێکانی خۆی بۆسێ بتوانێت تا قۆناغەکانی تەمەنی ئەوەی کە خۆی حەز و خولیایەکە زیاتر خۆی تیایا ببینێتەوە. ڕاستی ئێستا توانین بڵێین تۆزێک هیوا هەیە لە چاو ساڵانی پێشترا ئافرەت زیاتر لە ناو بوارەکە دەرەکەوێت یانی ئەوە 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 شتێکی دڵخۆشکەرە بەڕاستی. ئینجا پاڵپشتی خێزانەکانی بەدڵنیاییەوە زۆر خۆشحاڵیەوە. بالضبط زۆر ڕاستە. باشە وەکو ئامێر هیچ ئامێرێکیش ئەژەنیت لە پاڵ گۆرانی وتنەکە؟ ڕاستی تا ئەو کاتی کە لە پەیمانگا بووم ئامێری ساز ئەمژەند ناتوانم بڵێم زۆر باش لەبرەی کاک ڕەگەز لێرەیە ناتوانم بڵێم زۆر باشم ژەند تا ڕادەیەک باش بووم بەڵام ئیتر دوای پەیمانگا ڕاستی بە بۆنەی ژیان و پیشە و ئەرکی خۆمەوە کەمێک هاتمە دواوە لەو بابەتە. هەتا لە ماڵەوە بەڵێ بەڵێ کە بەردەوام بی لە پرۆڤەکانت؟ بەڵێ بەڵێ کیبۆردێکم هەیە و ئامێرێکی سازم هەیە و. کاتە کیبۆردیش هەست توانی بژەنی؟ لەبەر ئەوەی کە مامۆستای باخچەم ئەبێت ئەوەش سەرەتایەکی لێ بزانم. زۆر زۆر ڕاستە باشە خاتوو سێوە لە کاتی خۆ ئامادە کردن بۆ پرۆگرامێکی تایبەت تا چەندە پێم خۆشە ئەگەر پێت خۆش بوو باسی یادەوەریەکی جوان ڕاستە ئەم پرسیارە تۆزێک دووبارەیە بەڵام پێمان خۆشە ئەگەر خۆشت حەزت کرد لەگەڵ کاک ڕێباز و ئەوانە ئەزموونێکی کاری هونەری جوانتان هەیە هەندێک لەو یادەوەریە جوانانەمان بۆ باس کەن کاک ڕێبازیش با هاوکاریت بکات لە یادەوەریەکانە. کاک ڕێباز تۆ قسە بکە. یادەوەریەکی خۆش کاک ڕێباز لەگەڵ خاتوو سیۆ لە ئەزموونی کاری هونەریە. ڕای خۆی باسی کرد بەڕاستی ئێمە زۆر وەکو کار وابزانم ئەمە. تا ڕادەیەک. لە کاتی ڕاهێنان و ئەوانەیە. باشە. بەڵام وەڵای بڵێم چی یادگاریی. بەسەرهاتێکی خۆش هیچ تووشی هیچ بەسەرهاتێکی هەمووان تووشی بەسەرهاتی خۆش و ناخۆش ئەبین بەڵام بەسەرهاتە خۆشەکەمان بەس لەو دەقەیە ڕێک بیرە نامێنێ کە پێت ئەڵێم. وەڵاهی ئێستا لە خەیاڵی ئەوە نیم بەڕاستی بزانم بەڵام. ڕاستە. کاک ڕێباز هەر سەیرێکی ئەم لاشەکات و سەیرێکی ئەو لاشەکات هەر قسەی کە پێنامێنێ سەیرێکی ئەو لا کێشە لە مایکەکەی ئێمەوە نییە فەرموو بەخوا کێشەی نییە فەرموو. وەڵاهی خۆی ئەگەر ئەو یانی کاتی ڕاهێنان شتێکی وام لە خەیاڵ نییە بەڕاستی چونکە لەگەڵ سێوەخانە یانی چەند جارێک کە پرۆگرامان کردووە یان ئەوە بووە کاتەکان تۆزێک بە جدی وایە ڕاستە. چونکە ئینگلیزیەکەم باشە. ئیتر شتێکی وام لە خەیاڵ نیە بەڵام هی بەرنامەی تر هەرچیم بیر کەوتەوە کە ڕوویاوە لە کاتی بەرنامەکانە. کەواتە با هەر مایکەکە لە لا بمێنێ با لەگەڵ سێوەخان شەگوێ لە ئێوە گرین باست کرد وتت بەرنامەی تر چی تر هەیە ئێستا بۆمانی باس بکە یادگاری. ئەی ناڵێم با بێتەوە خەیاڵم. با بێتەوە خەیاڵی. یانی بەس هەر وا ئێمە وتمان نەک تەنیا لەگەڵ سێوەخان لە بەڵێ بەڵێ. ئەی ئەوە ئەڵێم وەڵا. هەست دەکەم جارێک کاک ڕێباز. مایکەکە تازە قەینە تا لە بیری دێتەوە با هی ئەو چکڵەتەی ئەو بەسەرهاتەی گلەییەکەیە ماوەتەوە. چکڵەتەکە فریا نەکەوتی بیخۆی هی ئەوەیە. ئەزیەتێکیشی کاتێر مایکەکە بێ بۆ. شوانەم ئەگەر قسە بکا کاک ڕێباز. کاک شوانە هەر. ئەگەر مایکەکەیان بۆ نەکردین ئەمڕۆ حەقمان بۆ بکەنەوە فەرموو. کاک شوانە بەخێر بێی. بەخێر هاتی بەیانی باش. پیرۆز بێت. جەژن لە ئێوەش پیرۆز. تا ئێستا چۆن بوو جەژن باش بوو؟ بڵێ بەیانیان وەڵا هەر لە بەرنامەی جەژن ئێمە هەر لە ماڵە جوانەکەی خۆمان کوردسات هەر لێرە بەخێر بێن. بەخێر بێن. خەریکی ئەم بەرنامانە بووین ئیتر هیوادارم بە دڵی بینەران بێت. باشە زۆر باشە. چۆن بوو جەژن باش بەڕێت کرد تا ئێستا؟ بە دڵت بوو؟ ڕاستەکەی کارەکەی حوکمی کارەکەی ئێمە شەوان خەریکی live music ئەبین. ڕاستە. بەیانیانش لێرە وەک ئاماژەم پێکرد. ئەوە کاک ڕێباز بیری شتێکی کەوتەوە. جا کە پێ ئەکەنێ کە پێ ئەکەنێ هەستەکەم بیری بەسەراتێکی ئەکرد. ئێ کاک شوان باشە. ئەڵێ شەو و ڕۆژ خەریکە ئەڵێ شەو و ڕۆژ خەریکی. ئێوە هەمووشتان بەیەکەوەن بۆیە ئاگاداری یەک هەن کە چۆنە بەڵێ ئێمە دایمە بەیەکەوەین شەوان کاتەکانتان. live music ئەکەین و تر بە باشە. پرۆگرامی تەلەڤیزیۆنەکان شەر خەریکی ئەو شتانەین. وەنیە بەڕاست؟ باشە فریای نانی جەژن کەوتی؟ گیان فریای نانی جەژن لە کورسات نانی جەژنمان باشە عافێتان بێ با ئەم هاوڕێ کاک ڕەگەز دەی باشە با باشە یەڵا. بێتاقەتی نەک. کێشەیەک نابێ. یەک جار جەژنە پیرۆز. باشە کاک ڕێباز دوای یادەوەری و بەسەراتە خۆشەکان بۆ دوای بۆمان باس کە. چاوانێ خۆش بێ. با بێینەوە لای خاتوو سێوە. جا جەنابت یەکێک لەو کچانەی لەو خاتوونە هونەرمەندە دەنگ خۆشانە کە بە خۆشحاڵیە لە social media ش چالاکیت وایە؟ بەڵێ. social media تا چەند هاوکارت بوو بۆ ئەوەی کە بتوانیت ئەو دەنگە خۆشە بناسێنیت؟ بەڕای من هەر کەسێک کە لە سەرەتاوە دەست پێکا social media یانی بەڕاستی زۆر باشە بۆی کە بتوانیت خۆت بناسێنیت و خەڵک زیاتر یانی ئەزانێت تۆ کێیت چی ئەڵێیت چ ستایلە ئیشەکەیت بەڕای من زۆر باشە بۆی کە کەسێک بێ گۆرانی بڵێ پێش ئەوە دەربکەوێت لەوێوە. وایە بێگومان وایە. جا لەگەڵیشا live music ئەکەیت یان نا؟ بەڵێ. کاتە ئەمڕۆ. ئەمەت تاقی کردووەتەوە. ئەزموونی live music چۆنە؟ ئەمڕۆ یەکەم جارمە. ئەمڕۆ یەکەم جارتە. یەکەم جارتە. بەڵێ. من وامزانی لە بەرنامەی تر هەبوویت یان ئەوەی کە وەکو مەسەلەن هونەرمەندانی دیکەش live music ت هەبووە لە شوێنەکانا کاتە باشە ئینشەڵا ئەمە دەرفەتێکی تر بێت بۆ ئەوەی کە ئەوەنەی تر دەرگاکانی ئیشەڵا هونەری لەسەر جەنابت کراوە بێت. بڕۆینە لای بەرهەمێکی دیکەت. زۆر باشە. فەرموو. کامیانە؟ چی بکەم ئاخ کە ناتوانم ناوت بێنم پر بە زمانم لێم ببورە لێم ببورە لێم ببورە لێم ببورە. لە هەموو ئاگی شەوانم نۆتەی ناوێ بەدی دەکرێ لە هێڵەکانی لەپی دەستم بەی بە ئەدرێسی تۆ دەبرێ لە لێدانی خورپەی دڵم دەزانن چۆن دێیت و دەڕۆی کاتێ فرێسکم دەبینن تێدەگەن تۆ لە کێ خۆ دەشۆی. گیان ئەگەر دوای سە ساڵ گۆڕم هەڵکەنی دەبینی هێشتا کە دڵێ ماوە. ئەویش یادگاری عەشقی خودایە چونکە ناوی تۆی لێ نووسرایەوە. گیانە ببوورە کە ئایا وایە گیانە ببوورە کە ئایا وەرزی ئێمە ڕەشەبایە. گیانە لە هەر کوێیە گوڵێک بڕوێ ئەزاران دڕکی لەگەڵدایە. گیانە وتت ناوم بێنە بە گۆرانی دوایە گەشە و بۆ دووری من زۆر گریاوی بەڵام چی بکەم ئاخ ناتوانم ناوت بێنم پڕ بە زمانم لێم ببورە لێم ببورە لێم ببورە لێم ببورە. دەستتان خۆش دەنگت خۆش بێت دووبارە دەستخۆشی بۆ هاوڕێیانی موزیسیان خێر بێیتەوە. زۆر سپاس دەکەم. خاتوو سێوە پێم بڵێ کاتێک گۆرانیەکەت ئەوت بۆ ئێمە و بۆ بینەرانی خۆشەویست تەماشای جلوبەرگەکانمە کرد هەستمە کرد زۆر حەزت بە پۆشینی جلوبەرگی کوردی بە تایبەت کەسێک کە حەزی لە وتنەوەی زۆرێک لەو کەڵە هونەرمەندانە بێت گۆرانیەکانی کەڵە هونەرمەندان و خۆشی ستایلی زیاتر گۆرانی کوردیەکان بێت دیارە لە زۆربەی کاتەکانا جلوبەرگی کوردی ئەپۆشێت چۆنی لەگەڵ ئەم بابەتەیە؟ ڕاستی ئەم جلە هی دایکمە جلەکە زۆر کۆنە تەسەورەکەم کە بگەڕێتەوە بۆ تەمەنی من زۆر باشە بەرگەی زۆر ناگرێت حەفتاکان بێت تەسەور ئەکەم چونکە زۆر کۆنە. هەر هەمووی هی دایکتە؟ بەڵێ بەڵێ. وەڵڵاهی بە سەلیقە زۆر جلی ماوە زۆر جلی ماوە. زۆر زۆر باشە. ئەوە زۆر جوانە ئەوە جلوبەرگەکان هەڵەگرن دواتر کچەکانیان لەبەر جا گەر دیقەتیش بەن تۆزێ کورتترە بۆ من. ڕەنگەکانیشی بێگومان سەلیقەی خاتوونەکانیش لەوایە زۆر کاتێ تێکەڵ کردنی ڕەنگەکان لە جلوبەرگی کوردی ئەوەش هەستەکەی زیاتر وایان لێ کات ڕەنگاو ڕەنگی جلوبەرگەکە جوانتر ئەکات. بۆ زۆربەی شوێنەکانیش جلوبەرگی کوردی ئەپۆشی ڕاستی یان لە بۆنەکان؟ زیاتر لە بۆنەکان جلی کوردی ئەکەم بەڵام بۆ هەر پرۆگرامێک یان بۆ هەر شوێنێک کە بچم ئیتر من خەریکی خۆ ئامادەکردنم زیاتر پرۆڤە ئەکەم بە خوشکەکەم ئەڵێم ئەبێت تۆ جلێکی باشم بۆ دانی تر بۆ هەر شوێنێ بێت ئەڵێم ئەوم عایدی تۆیە. بازاڕ کردن ناکەویت و هەڵبژاردنی قوماش و ئەمانە زۆر جلم هەیە کە لەبەرم نەکردووە یانی زۆر کات پێویستیم بە بازاڕکردن نییە زۆر شتی لەبەر نەکراوم هەیە. سەلیقەکە زۆر گرنگە چۆن ئەوانە ڕێک بخەیت و بەکاریان کارێکی زۆر زۆر باش ئەکەی لەبەر ئەوەی ئێمە خۆمان یانی کلتوری جوانی کۆمەڵگەی کوردیش وایە بە پۆشینی جلوبەرگی کوردی بێگومان ئەم ستایلە تایبەتی بەڕێزیشت بەو شێوازە ڕەنگدانەوەیەکی زۆر جوانەیە لە ژیانی ڕۆژانەتان. دەستی دایکیشی خۆش بێ ئەوەنە جوان هەڵیگرتووە. بێگومان. کە من گوێم لە گۆرانیەکەی بەڕێزت ئەکرد ئەو بەرهەمانەی کە پێشکەشت کردین هەمووی لەسەر خۆ بوو هەمووی بەرهەمی ئارام بوو وا هەیە کە ئەو گۆرانیانەی کە هەڵی ئەبژێریت هەوڵ بەیت لەگەڵ ئەوەی کە بۆ دەنگی تۆ گونجاو بێت لە ڕۆحیەتی خۆت لە با بڵێن ئەوەی لە دەروون تا هەیە نزیک بێت؟ بەڕای من و گۆرانی کە گۆرانیبێژ هەڵیئەبژێرێ ئەبێ بزانێ دەرەقەتی ئەیات یان نا چونکە گۆرانی وتن ئەدائی ئەوێ هەست و ئیحساسی ئەوێت یانی قورسە تۆ بزانی کە چی لەگەڵ دەنگی تۆیا گونجاوە ئەبێ پێشتر زۆر زۆر گۆرانی دوتبێ ئنجا ئەگەی بەو خاڵەی کە تۆ چی هەڵئەبژێری بۆ دەنگی خۆت. لە دوای ئەوەی زانیت ئەمە بۆ دەنگی تۆ گونجاوە دەرەقەتی دیت وا هەیە مەسەلەن بڵێی ئەم میوزیکە لە دڵی خۆمەوە نزیکە، ئەم تێکستە قسەی دڵی منە، ئا ئەمانەش هەیە لە هەڵبژاردنەکانا؟ زۆر کات ئەوە هەیە، بەڵام زۆر کاتیش کەوتۆتەوە سەر ئەوەی کە تۆ لە چ بۆنەیەکا گۆرانی ئەڵێیت و. بەپێی بۆنەکان بەڵێ بەڵێ. با بڵێین گۆرانیەکان هەڵبژێری. وایە گۆرانی خێراشت هەیە؟ دوو دانە ئەمڕۆ بەڵێ. دوو دانە ئەمڕۆ هەتە. کاتە با گوێمان لە گۆرانیەکی خێراتەوە بێ ئێستا. گۆرانی خێرا دایان نابوو بۆ کۆتایی پێم وایە. نا ئێستا هەر وەکوو بەدەر لەو دوو دانە. لێرەوە ئەگەر گۆرانیەکی دیکەی خێرا. لێرەوە؟ ئا لێرەوە. دەی هانیەک ئەوە داوای هانیەکە کاک ڕێباز. جا ئەڵێ خێرا. بەدەر لەو دوودانە گۆرانی تری خێرات هەیە ئەتوانی بۆمانی بڵێی؟ گۆرانی تری خێرا؟ کاک ڕێباز وتی هونەرمەند خاتوو هانی ئەو گۆرانی زۆر باشە. قەی نادەی هانیەکمان بۆ بڵێ. هونەرمەندێکی زۆر دەنگ خۆش پێمان خۆشە کاوە. تۆش گۆرانیەکت نا ئەڵێ خێرا. نا قەینا خێراکەمان دانا بۆ دوایی قەینا. ئەها شتێکی تر. ئەم هانیەمان پێشکەش بکە. خاتوو هانی ئەو گۆرانیە کێ یان کێ حەزت بە دەنگی چ هونەرمەندێکی تر هەیە؟ کاک ڕێباز بۆ بە دوێت نایڵن لەگەڵ سێوەخان ئەتوانی؟ بەخوا لەوێوە شتێکت وت بۆ نەدوت؟ ڕاستە زۆر باشە خاتوو سێوە خۆت حەزەکەی چ گۆرانیەکمان بۆ بڵێ بۆ ئێمە بۆ هانیەکە ئامادەیە خاتوو هانی؟ نازانم بزەبت چ شتێک زۆر گۆرانی تر چیت لە ئێستا لەبەرە حەز بکەی بۆمانی بڵێ؟ عەباس کەمەندی مامۆستا عەباس کەمەندی هەر کەسەو ئێستا داوای دڵی ئا خۆی حەزی لە چی بێ داوای وەی مامۆستا مەسەری خالقی. وەڵا تەڵەبەکانتان زۆر بوو. ئەگەر لەبەرت هەیە گۆرانییەک. یەک کۆپلەی گۆرانیەکی مامۆستا عەدنان کەریم. زۆر باشە فەرموو بە خۆشحاڵیەوە. پەیامی من. فەرموو. تۆ ئاسفی ناکەی؟ پەیامی من بە گوێی ئەو دولبەرە نازدارە ڕاناگا نەسیم بێ سیم دەبینێ شلە بێ بەم کارە ڕاناگا وتی سەبر هەبێ دووبارە دێمە دیتنت ئەمما لە کورتیدا تەمەن وا دیارە بەو دیدارە ڕاناکا. وەکو پەروانە دەوری لێ دەدەن لاوانی خۆڵاتی گوڵی ئێرە بە جوانی بولبولی ئاوارە ڕاناگا نەخۆش و دەردەدار و دڵ بریندارم پەرستارێ بە حاڵی ئەم دڵە پڕ ژان و پڕ ئازارم ڕاناگا. زۆر زۆر تایبەت بوو خۆشەویستیمان بۆ مامۆستا عەدنان کەریم دەستەکانت خۆش بێ خاتوو سێوە پێم بڵێ تا چەندە سەردانی شارەکانی کوردستانیش ئەکەی لەوێ لە کۆنسێرت و چالاکی هونەریەکانی ئەوێ بەشداریت کردووە بەدەر لە شاری سلێمانی؟ ڕاستی بەدەر لە شاری سلێمانی تەنها لە کەرکوک کۆنسێرتێکمان کرد زۆر باشە هەر ئەوە بوو. زۆر باشە ئەوەی کە هەیە خاتوونەکان زۆر کاتێ پێت وایە با تۆزێ باسی ئەوەش بکەین ڕەنگە هەندێک خواردن یان هەندێک چوزانم زۆر کاتێ مەزاج و دەروونی ئەو کەسە ڕەنگە لە ڕۆژێک کات نائارام بێت نەتوانێت گۆرانیکە بە باشی بڵێ ئەمانە تا چەندە هیچ ڕۆژێک نەبووە تووشی حاڵەتێکی وا بووبێتی یان دەنگت وەکو چۆن ئەڵێی تایپی بەرز و نزمی دروست کردبێت لە دەنگدا ئەمانە یان سەرمات بووبێت دەنگت نووسابێ. بەڕای من ئەو لە کاتی پرۆڤەیا ئەو شتە زۆر ڕوو ئەیات لەبری کاتێک کە زۆر گۆرانی ئەڵێیت و زۆر دووبارەی ئەکەیتەوە قوڕگت تێکەچێت تێونەتێ کە زۆر گۆرانی دوت دەنگت تێکەچێت. ئەگەر خۆت حازر بکەی بۆ کۆنسێرتێکیش ئەوە تۆزێک زەحمەتە. بەدڵنیایەوە ئەبێ کاتێکی زۆری ئەوێ تاکوو تەمرینی لەسەر بکەیت. ڕاستە ڕاستە.